دەرڵ و دڵ و من دووری چەما و تۆن، دووری تۆ خەمە دنیا خەمش کۆن. دڵوەشیم گیانم نەزر و چەماڵ بوو، جەسەم مەنزڵگا و کۆگا و خەماڵ بوو. جێگە پێم بێتۆ چن هەوا کەمە، دەرڵی فرێنی ئاخ دەوا کەمە. دەوا و دەرڵەکام مەڵ هەموو ئێشە، جەوێڵ زیاتر دڵوەشی چێشە. چەم پێ تەماشێڵ دەست پێ تەوافێڵ، چن تەژنەشانە ئاخ پێی ئینسافێڵ. بۆ زڵفاڵ ئاما چنی شەماڵی، شیعرە دیڤیانێ یانە و خەیاڵی. سوورە هەراڵە و هەوار و شیعرام، کۆشە و دڵیەنێ تۆ کەرەوە ڕام. هەوار و شیعرام تۆنی بۆ ژانەش، جەسە پێ مەنەی تۆنی بەهانەش. بەهانە و ژیوای ئومیڵ و مەنەی، دڵوەشی جەسەی ئیتر وەختشا بەی. جاری تەر وێڵ بە مەززە و شەراویم، بۆ بە تەسکین و دڵەی زوخاویم. کوراوی ماما ئاننە دیانی، وەڵڵا جەدووریڵ شێتیچ بیانی. سا ئینسافڵ بۆ وەسێ شادووری، ئەڵا بەهاری بڕیان سەبووری.